ئەردۆغان ئاماژەکانی ئاوابوونی سەرکردەیەکی پۆپۆلیستی. گۆڕەپانی سیاسی تورکیا شاید حاڵی ساتێکی گرنگە کە خۆی لە داکشانی خۆری ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا دەبینێتەوە کە لە مێژە لە مێژووی هاوچەرخی تورکیادا نوێنەرایەتی کەسایەتێکی پاوەندخوازی پۆپۆلیستی دەکات. لە کاتێکدا ئەردۆغان خۆی وەک ڕزگارکەرێک نیشان دەدات، بەڵام ئاماژەکان دەڵێن کە ڕێڕەوی کاری سیاسی ئەردۆغان بەهۆی بڕیار و سیاسەتەکانی بە تایبەتی لە مامەڵەکانی لەگەڵ ئۆپۆزیسیۆن بەرپرسی ئابووری و هەواڵەکانی بۆ دووبارە داڕشتنەوەی دەستور گەیشتۆتە خاڵێکی وەچەرخانێک کە لە چەند خاڵێکدا باسی دەکەین. یەکەم، گواستنەوە بۆ پاوەندخوازی. ئەردۆغان لە ساڵی 2003 زاینیەوە وێنەی خۆی وەکو چاکسازی خوازێک جێگیر دەکات کە ئەزموونەکەی لەلایەن وڵاتانی ناوچەکە چاو لێ دەکرێت. بەڵام لە دوای کوتەتا شکست خواردوەکەی ساڵی 2016ەوە سیستەمی سیاسی دەگۆڕێت و کار زیاتر لەسەر چەسپاندنی دەسەڵاتەکەی و پەراوێزخستنی ئۆپۆزیسیۆن دەکات و هەژمونی زیاتر دەکات بەسەر دەسەڵاتی دادوەری، سەربازی و میدیا. ئەم استراتیژیە ڕێگەی پاوەندخوازی بۆ ئاوەڵا کرد، بەڵام لە ڕێگەی نەمانی متمانەی گشتی و قوڵبوونەوەی گۆشەگیری سیاسیەوە تۆوی ئاوابوونیشی چان. خاڵی دووەم ئەوەیە دەستگیرکردنی ئیمام ئۆغڵۆ و چرخانێکی سیاسی بوو. دەستگیرکردنی ئەکرەم ئیمام ئۆغڵۆ، ئەو کەسەی کە دووجا لە ئەستانبوڵ لە کاندیدی ئەردۆغانی بردەوە و چرخانێکی سیاسی گرنگ بوو. کاردانەوەی جەماوەریش بۆ دەستگیرکردنی بێوێنە بوو. تەنها لە ئیستانبوڵ زیاتر لە ملیۆنێک خۆپیشاندەر هاتنە سەر شەقامەکان. ئەمەش لە دوای ناڕزایەتیەکانی پارکی گێزەی 2013 جددیترین کێشەی گشتی بۆ ئەردۆغان دروست کرده بوو. خاڵی سێیەم ئەوەیە کە قەیرانە ئابووریەکانی تورکیا ساڵانێکە بەدەست قەیرانێکی سەختی ئابووریەوە دەناڵێنێت، بەڵام ڕێوشوێنەکانی ئەم دوایە بە تایبەت دوای دەستگیرکردنی ئیمام ئۆغڵۆ دۆخەکەی خراپتر کردووە. لیرەی تورکی لە ماوەی 2 هەفتەدا لە 18% بەهای خۆی لەدەستدا. هاوکات ڕێژەی بێکاری بەرزبووتەوە بۆ زیاتر لە 14%. ئەم هەلو مەرجانە بنکە کۆمەڵایەتیە سونەتیەکانی ئۆردۆغانی بە تایبەت لە نێو چینی ناوەڕاستی کۆنە پارێزی بەرەو پوکانەوە برد. خاڵی چوارەم، دەستوری نوێ، مانۆڕ یان دروستکردنی دابڕان لەگەڵ ڕابردوو. ئەردۆغان هەوڵ دەدات سوود لەم ساتە وەختە وەربگرێت بۆ داڕشتنەوەی دەستورێکی نوێ کە کۆتایی بەم شتە بهێنێت کە ناوی دەنێت دەستوری کوتەتا. بەڵام ئەم هەنگاوە شمشێرێکی دوولێوارە لە کاتێکدا وەک چاکسازیەک دەخرێتە ڕوو. نەیارانی بە دواهەمین هەوڵی دەزانن بۆ دەستەبەرکردنی مانەوەیەکی بەردەوام لە دەسەڵاتدا. ئەمە لە کاتێکدایە کە تێپەڕاندنی دەستور پێویستی بە 400 دەنگی پەرلەمانی هەیە کە هاوپەیمانیەکەی تەنها خاوەنی 321 دانە کورسی پەرلەمانە. هەر بۆیە دەکرێت بوترێت کە نزیک بوونەوەی لە کورد لە باکوور مانۆڕێکی سیاسی بێت تا هەنگاوێکی کردەی بۆ فراهەمکردنی دەنگەکانی یان دەنگی پێویست بێت. خاڵی پێنجەم کە باسی دەکەینەوەیە شەپۆلی پێنجەم دژە گەندەڵی. لە مانگی مەی 2025 زاینیدا حکوومەتی تورکیا هەڵمەتێکی نوێی دەستگیرکردنی ئەنجامدا کە لە نێوانیشیاندا سەرۆک شارەوانیەکانی ئۆپۆزیسیۆن بوونیان هەبوو. ئەم هەواڵە ئۆپۆزیسیۆن بۆ شەیتانکردنیان لە پێشهەڵبژاردنەکانی داهاتوودا لێکیدایەوە. بەڵام ئەم ئۆپراسیۆنە تووڕێی گشتی لێکەوتوێتەوە و کە لە کاتێکی هەستیاری سیاسیشدا ئۆپۆزیسیۆنی لە دەوری پرسی دادپەروەری یەکخستووە. خاڵی شەشەم کە باسیەکەین ئەوەیە ئۆپۆزیسیۆن و دووپارە پێگەیشتنەوە. ئۆپۆزیسیۆن بە تایبەتی پارتی کۆماری خوازی گەل جەهەپا سوودی لە هەڵەکانی ئەردۆغان وەرگرتووە و گوتارێکی یەکگرتووی گرتوۆتە بەر کە تیشکی خستۆتە سەر ئازادی و دادپەروەری و دامەزراوە مەدەنیەکان. ئیمام ئۆغڵۆ لە زیندان بووەتە هێمای یەکێتی نەتەوەی. هاوکات هێزەکانی ئۆپۆزیسیۆن کار بۆ کۆکردنەوەی هاوپەیمانی نوێی هەڵبژاردن دەکەن کە دەتوانێت بە شێوەیەکی دیموکراتیک ئەردۆغان لە پۆستەکەی دوور بخاتەوە. دەرئەنجام ئەم خاڵانەی کە باسمان کرد ئەوەیە ڕەنگە کۆتای ئەردۆغان دەستبەجێ یان بە شێوەیەکی دراماتیک نەبێت، بەڵام بەڕوونی لە بڕیارەکان، سیاسەتی سەرکوتگەرانە، سیاسەتە ئابووریەکان و هەوڵەکانی بۆ دووبارە داڕشتنەوەی دەستور بەدی دەکرێت. لە ناو داکشانی شەریعەتی جەماوەری و پەرسەندنی ناڕزایەتی ناوخۆییدا وا دیارە
ئەو سەرکردەی کە بە وردی ئەندازیاری سەرکەوتنی خۆی کرد لە ئێستادا بە سیاسەتەکانی ئەندازیاری کەوتنی خۆی دەست پێ کردووە.